سوزانم کاتت باش ماوی کی زور لە نێولایەنە سیاسەکان ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی تابەت بە هەڵبژاردن و پێکهاتەکانی خۆشیان گفتوگۆ زۆر لەسەر هەمواری یاسای هەڵبژاردن و دەستبردن بۆ کورسی پێکهاتەکان دەکرێت. ئەمڕۆژ ئەم کۆنفرانسە بە ئامادەبوونی نوێنەری پێکهاتەکانە پەرلەمانی کوردستانە و حکومەتی هەرێمی کوردستانە و ڕێکخراوەکانی نێودەوڵەتی و ناوخۆیی تابەت بە هەڵبژاردن گفتوگۆ لەبارەی کورسی پێکهاتەکان و بە تایبەت هەمواری یاسای هەڵبژاردن دەکرێت. لەگەڵ ڕێکخراوەکانی کۆمەڵگەی نێودەوڵەتی لەو بارەی گفتوگۆ دەکەین، بزانین پرۆژە و پێشنیازەکان چین بۆ ئەم بابەتە. دوای ئەم ڕاستپادان لێرە چی لێ دەکەن؟ کارزان محەممەد لە وەکو شارەزایان کاروباری ڕێکخراوەکان لەبارەی هەڵبژاردن گفتوگۆی زۆرتان کرد، ماوەیەکی زۆر لەسەر هەمواری یاسای هەڵبژاردن و دەستبردن بۆ کورسی پێکهاتەکان. چارنووس بەچکێ گەیشت؟ بەڵێ، بەناوی خوای گەورە. دیارە ئەمڕۆ کۆنفرانسی پێکهاتە ئاینی و نەتەوەییەکانە لەسەر یاسای هەڵبژاردن، سەبارەت بەو پێشاتانی پێشووتر لەسەر یاسای هەڵبژاردن لە میانیدا کە پێکهاتەکان یاخودەوەی کە لە دەستوری عێراقدا بە کەمینەکان ناسراون باسی لێوەکراوە. گفتوگۆکە لەسەر ئەوەیە ژمارەی کورسیەکان و هەروەها زۆری دابەژبوونی زوگرافی کورسیەکان و هەروەها تۆماری دەنگدەرانی پێکهاتەکان کە لە ئێستادا سەرنجەکە لەسەر ئەم سێ خاڵەیە، بەوەی کە ڕێی هەیە لەسەر ئەوەی کورسی پێکهاتەکان دابەش کرێت بۆ چەند پارێزگایەک و تۆماری دەنگدەرانی پێکهاتەکان پێکهاتەی ئاین نەتەوەیی تایبەت بە خۆیان هەبێت زیاد بکرێنەوە لە دەنگدانی گشتی و هەروەها ئەدای ممارەسەی کاری پێکهاتەکان لە پەرلەمانی کوردستان. ئەمیش هەر گفتوگۆ هەڵدەگرێت. خۆیان بڵێن پێکهاتەکان ڕەتی دەکەنەوە، دەڵێن ئێمە جوگرافیمان بە تایبەت دەوانێت لە هەندێک پارێزگا بێت، هەندێک پارێزگا زۆر کەم بێت، هەندێک پارێزگاش دەوانێت دوو کورسی سێ کورسیان بۆ دانرابێت لە کاتی هەموارەکەوەی کە پرۆژە و پێشنیاز هەیە. چارەنووس ئاخرەکەی بەکوێ دەگات؟ بەڕاستی لە حەقیقەتدا بەدەر لە مزایدەی سیاسی دەبێت واقعی زانستی لەسەر بنەمای تۆمار قسە بکەین. لەو شوێنانی کە پێکهاتەی ئاینی یان پێکهاتەی تورکمانی لێیە، لەکوێ زۆرتی دەنگی لێیە، تۆماری دەنگدەرانی هەبێ، نەکە ئەوەش بێ بە بابەتێکی سیاسی و ڕێککەوتنی سیاسی حزبەکان لە نێو خۆیاندا دابەشکن. ئەمەنە خودی پێکهاتەکان لەوەدا خۆیان بڕیاردەری سەرەکینە لە بابەتەکەدا، خۆیان دەبێت ڕەنگدانەوەی خۆیان هەبێ و ناکرێ مافیان پێشێل بکرێ، خۆیان ڕەنگدانەوەی سروشتی خۆیان بن و وەکو پێکهاتە و پێکەوە ژیان و ئەوەی کە چەند ساڵە لە کوردستاندا هەیە بپارێزرێ. یعنی ئەوەی ئێمە گفتوگۆکردنە زیاتر لەسەر قۆڵکردنەوەی ڕۆحی پێکەوە ژیان و پێکهاتەی ئاینی نەتەوەییە و هەر شتێکیش کە مادام بوونی هەیە لە پەرلەمان یاسای هەیە قابیلی نیقاش و گفتوگۆیە. زۆر سپاس بە ئێوە. سلام. سۆڤان، هەفتەی ڕابردوو نوێنەری پێکهاتەکان لە سەرۆکایەتی هەرێمی کوردستان لەگەڵ جێگری نێردەی گشتی نەتەوەیی کوردەکان لە عێراق کۆبوونەوە. ئەوان ڕاستپادەیەکیان داوەتە ئەوان کە دەڵێن نابێت دەست بۆ کورسی پێکهاتەکان ببرێت، ئەو دابەشکردنی کورسی پێکهاتەکان لە نێو بڵێن ئەو بازنانی کە گفتوگۆی لەسەر دەکرێت ڕەتی دەکەنەوە و دەڵێن پێویستە ژمارەکە زیاد بکرێنەوە خو کەم بکرێتەوە. ئەمڕۆژ ئەو ڕاستپادانەی لە ئەنجامی ئەم کۆنفرانسە دەردەچێت دەدرێتە پەرلەمان و لایەنە سیاسیەکان لەو چوارچێوەیە گفتوگۆ لەسەر هەمواری یاسای هەڵبژاردن و کورسی پێکهاتەکانیش بکرێت. باشە، هۆشمان سادق، من سوپاسی تۆ ئەکەم کە لەگەڵمان بوویت.